ئای لە مێشە شەیدایەشین وەکی گوڵ و پەپوولەی. لە مێژە شەیدایەشین وەکی گوڵ و پەپوولەی. یارم بەزەیی نایێ بەو دڵە مات و مەلوولەی. لەسەر شانی ئاڵۆزا جوانە ئەو زولفە لوولەی. لە هیچ کوێ ئارام ناگرێ ئای لەو دڵە عەجوولەی. ئەی فەلۆ بەژنێ باریک داویانە بەو شەموولەی. شەو و ڕۆژێ لە دەوایتی هەر وەکی تاژی و توولەی. خۆشە لە باڵای باڵم هەر وەکی گەردەلوولەی. هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی شەفشوولەی. سلەیمانیت بە قوربان بێ تا دەستە دار بە ڕوولەی. پایەدار بێ کاک ڕەسوول وا دەیڵێم بەو ئوسوولەی. بە دڵ یادی وی دەکەم وا دەیڵێم بەو ئوسوولەی. خۆ مامۆستا قەلەندەر سڵاو لەو پیاو ماقوولەی. سڵاو لەو نەشە فوولەی. ئەو شۆکانە بۆی دەڵێم ئەو شۆ بەو جەوە فوولەی. یاری جوان و ژیکەڵە مەمکی پڕ بە باغەڵە. لە بەرەو برۆی دەمرم لەسەر چاوی تێکەڵە. لێم بۆ تاسکە شێوی فێری شاخ و جەنگەڵە. خۆش بە حاڵی ئەو کەسەی دایمە نەوسەی لەگەڵە. ناوێرم بچمە ژوانێ دەکەومە داو و تەڵە. دەدەم لە کرێی ماچەشی مێرگە سوور و دەرگەڵە. خۆ ناوێرم بدوێنم دەیکاتن بە تەشقەڵە. سڵاو لە ڕەسووڵی خدری نمایندەی ئەوەڵە. بۆ مامۆستا قەلەندەر دەیڵێم بێ هەڵە و پەڵە. لەگەڵ عەسەن ڕەوێشی چەندە قۆزە ماشەڵە. شادی عەسەن ڕەوێشی هەموو بەندان لەگەڵە. هاوار دەکەم خودایە پاشای کەون و کاینات. بەدڵ عەز دەکەم بمرم لەو ژینەی بمدە نەجات. ئەوەی من چاوەڕێ بووم هەر نات و هەر نات. دەزانم بەختم نییە ڕۆژێک دەڕۆم بە قەبات. زۆر بێزارم لەو ژینەی کەس نییە لێم تێبگات. خۆشی لێرە نەماوە یەک دەقیقە و یەک سەعات. دۆستایەتی ئێستاکە هەمووی بوویتە مەسلەعات. خەڵکی تایشیان پێدوی دەبن بە پشت و پەنات. دەبن بە خزم و کەست دەبن بە باب و برات. بەخوایشیان پێت نەبی هیچ کەس ناکا مەرحەبات. چی ڕاستی بێنمایە هەمووی بوویتە کلاوات. هێندەم خراپە دیوە بە کەس ناکەم قەناعەت. ئەو خەڵکە چیان دەوێ لە منی بێدەسەڵات. خوایە کەی نەجات دەبم لە خەم و دەرد و ئافات. ئەمن لێ هاتیمەوە ئەوەی خەڵکی بۆی دەڕوات. خۆزگەن دەخوازم بەوەی دەخەوی بە ئیسرات. ژیان بە خۆشی خۆشە بە کەیف و بە تەبیعات. تاکە ژوورێکم بەسە بۆچی مەبوێ لای فلات. بۆ مامۆستا قەلەندەر لێم کەوی دەرد و بەڵات. لەگەڵ ناسری خوڕی لە یادیان ناکەم هیچ کات. یادی عەسەن ڕەوێشی ئەو سەلامەی پێ بگات. مامۆستا سلاح کوردی لە یادی ناکەم هیچ کات. لەگەڵ مامۆستا ئاسۆی مەشهورن لە ڕۆژهەڵات. لە بۆکان و مەهاباد مەشهورن لە ڕۆژهەڵات. یار بە کوچەیدا ڕابرد زوو لایدا ماڵی ئێمەم. ماوەی ساتێ دانیشت نەمزانی کاری پێمەم. ئەنگوستی لەشی جێشت هەتا مردنێم پێمە. شەرتە قەت نەیفەوتێنم بۆ شەوێ چرای ڕێمە لە کوڕە تاڵیان هەڵداوە زادر و ڕەشمار و خێمە سینگی ئەو زاڵم بابەی دەڵێی پێشەوی ئێمە بۆ مامۆستا قەلەندەر خۆشەویستە بۆ ئێمە لەگەڵ ئەو کاک عەسەنەی دوور بە دوور چاوی لێمە چاوەکانیان ماچ دەکەم مامۆستانە بۆ ئێمە. دڵتەنگ و پەرێشانم دە توخوا جوابم دەوە سیلا دڵی شێتم کەم تەنیا بە تۆ دەبتەوە خۆزگەم بە پێرێ شەوێ قەتم لە بیر ناستەوە پێرێ لەبەر خاتری تۆ فەیسبووکم کردەوە وەختی لەگەڵ تا دەدوەم دەنگ و خۆشترین زەوە گۆتم چی دەبێ خوایە با ئیمشەو ڕۆژ نەبتەوە ئەتۆش پێت گۆتم یاخی دەبڕۆ ئیتر بخەوە بە سەبا هیلاک نەبی گیانەکەم نیوەی شەوە ئەمنیش گۆتم هەناسەم دە تۆزێک دڵم دەوە دەترسم لەوەی بمرم هیچی تر نەدبینمەوە گۆتت نانا گیانەکەم دووبارەی نەکەیتەوە ئیشەڵڵە دڵشاد دەبین دەژین دەمرین پێکەوە کارەکان بەدەست خوایە هەموو شتێک بەدەست ئەوە بۆ مامۆستا قەلەندەر دەیڵێم و دەیڵێمەوە لەگەڵ عەسەن ڕەوێشی یادی لێ دەکەمەوە پایەدار بێ خودایە دووبارە بۆ شێرزادی چەندە خۆشە ئەو زەوە مامۆستا سلاح کوردی دیسان یادم کردەوە لەگەڵ مامۆستا ئاسۆی ئەو بۆ بەندەی پێشڕەوە لەو خودایەم داوایە بەختەوەر بن پێکەوە سەرکەوتوو بن پێکەوە. گاوەرات و خشەی گرت تێشی دە کەڵەک و برد 300 ماشێن وەرگەڕا نەما شۆفێر و شاگرد ئەوەی بەر نێزەی کوژرا باقی دی لە عەیفان مرد باڵە بەرزەی گرد و مرد دەستم لە بۆ کوڵمی برد کوڵمی سێوەلا سوورە تێدایە خاڵی ورد ورد خەڵکی هەر دەیگوت جوانە من باوەڕم نەدەکرد یەخوا ماڵم وێران بێ من ئەو کفرەم بۆچی کرد دەماو سەری ژینی سەر سینگی دەکەم بە پرد بۆ مامۆستا قەلەندەر ئەوە یادم لە تۆ کرد لەگەڵ عەسەن ڕەوێشی نەڵێی ئەمنی لەبیر کرد چاوەکانیان ماچ دەکەم هیوان بۆ میللەتی کورد هیوان بۆ میللەتی کورد. هەزار ماشەڵا جوانە زندی و زۆرزان و زۆڵە هەموو جومعە و پێنجشەمان لە پیاسەی فاملی مۆڵە بە کوردی خۆمان ناچی وەک تورکی ئیستەنبۆڵە هەر چەند جاری دەیبینم دەبمە ئەو خاک و خۆڵە بەبێ دوو چاوی جوانی شاری هەولێرێ چۆڵە دێو ڕادەبرێ بە لەنجە چەند جوان و گورج و گۆڵە هێندەم لە خوای دا.